Episode یەکەم پارتی سێم The Black Spot. At about midday I went to see the captain. تقریبا نیوەڕۆی تەواو بوو کاتێک چوون بۆ بینینی کاپتن. He seemed both weak and excited. پێدەچوو بە هەردووک شێواز هەم لاواز هەم پشۆکاو بوو. یعنی weak and excited بوو. Jim, he said, وتی Jim, every month I have given you a silver for penny. هەموو مانگێک من چوار پێنیی زیوت پێدەدەم. You will bring me a little drink of rum now. Want you? تۆش ئێستا دەبێ هەندێک شەرابم بۆ بینی. ئەیوانە؟ The doctor, I began. منیش پێم وت ئەی دکتۆرەکە چی وت؟ He started to swear and then said, what does that doctor know about life at sea? دەستی بە جنێودان کرد دواتر وتی ئەخر ئەو دکتۆرە چ دەزانین دەربارەی ژیان ناو دەریا؟ I've lived on rum. من بە شەرابەوە ژیاوم. I tell you, با پێت بڵێم. Your doctor said himself one glass wouldn't hurt me. دکتۆرەکە خۆی وتی گلاسێک ئازارم نادا. I will give you a golden guinea for some gin. وتی من لیرەیەکی زێر دەدەمێ بەس هەندێک شەرابم بۆ بێنە جیم. جیمیش لێرەدا دەڵێ I want what you owe my father. ناوەڵا بینە تو چارە چەند قەرداری بابمی ئەوم بدەوە. That's all. ئەوەندە بەسە بۆ من. I said. For he had been very slow to pay us. لەبەرەوەی ئەو زۆر بێهێواشی پارەکەی ئێمەی دەدا. I will get you one glass and no more. گلاسێکت بۆ دێنم هیچی تر نا. When I brought to him, کاتێکە بۆم هینا, he took it quickly and drank it down. بە خێرایی لێستاندم و هێنایە خوارەوە واتە خواردیەوە. He said. That's better. گوتی بزانە ها باشتر ئێستا. How long do I have to lie here? ئایا من دەبێت چەند لێرە ئەوها بەو شێوەیە پاڵکەوم؟ A week at least, I said. منش پێم گوت بەلایەنی کەم هەفتەیەک. I can't do that, he cried. ئەویش هاواری کرد گوتی ناتانم ئەو کارە بکەم. But he was too weak to get up. بەڵام زۆر لاواز بوو بۆی بتوانێ هەڵسێتەوە. And he lay back for a while in silence. بۆ ماوەیەک پاڵکەوت بە بێدەنجی. Jim, he said after a time. دوای ماوەیەک وتی Jim. It's my old sea chest they want. ئەوانە دەڵێ هەموو ئەو شتەی دەیانەوێ سندوقە دەریایەکەی کۆنەکەی منە دەیانەوێ. If I can't get away, ئەگەر نەمتوانی لێرە بڕۆم, you go to, well, yes, you go to the doctor. گوتی ئەگەم نەمتانی لێرە بڕۆم, بڕۆ بۆ لای باشە بەڵێ یعنی دینی و دەبا دەرێ بڕۆ بۆ لای دکتۆر. Tell him to bring the magistrates here, to the Admiral Benbow. دەرێ پێی بڵێ با هەموو لێکۆڵەرەوەکان و پیاوەکانی یاسا بینیتە ئێرە ئەدمیرال بێمبۆ. لە بۆ چێ؟ To get all the Flint's crew بۆ ئەوەی هەموو ئەو جەماعەتەی فڵنتی old Flint's crew یعنی جەماعەتە کۆنەکەی فلین دەست بەسەر بکەن. All of them that's left هەموو ئەوانەی کە لە ژیان داماون. کەواتە ئەو لێوێن دەرگۆتی my chief chest دەیانوێ بۆیە ئەوانە دێنە ئێرە کەواتە بە لێکۆڵەرەوەکان بڵێ و بابێن هەموو جەماعەتە کۆنەکەی فلین دەست بەسەر بکەن. ئەلێرە ئەتراف دەکات دەڵێ چی؟ I was Flint's first mate. من هاوڕێی یەکەمی فلینت بووم and I am the only one that knows the place. من تاکە کەسم کە شوێنەکە پێدەزانم. کەینی پێدایە و نەخشەکەی he gave it to me when he was ئەو نەخشەکەی پێدام کاتێک when he was dying. لە سەرمەرگدا بوو. But don't tell the doctor unless they get the black spot on me. دەرێ بە دکتۆری مەڵێ جارێ هەتا ئەوان black spot بۆ من دێنن or unless you see that black dog یاخود جارێشتر ئەو black dogە دیتەوە ئەوجا or the sailor with one leg. کەواتە لە سێ حاڵەت گوتی خەبەری دکتۆری بدە یان کە black spotم پێگەیشت یان black dogت دیت یان ئەو دەریاوانە دیت کە تەنها یەک قاچی هەیە. But what's the black spot, Captain? I asked. Jim's پرسیارێ دەکات دەرێ Captain ئاخر black spot چییە؟ ئەو خاڵە ڕەشە چیە یعنی؟ ئەویش دەڵێ that's a sort of warning mate. ئەوە جۆرێکە لە ئاگادارکردنەوەی برادەرانە. If I get the black spot, it means they are coming to get me and what I have got. معنای وایە ئەوان دێن بۆ کوشتنی من و هەرچیم هەیە بیبن. Keep your eyes open, Jim. چاوکراوە بە Jim. I will give you لێرە بەڵێنی پێدەدا half of everything I promise you. من نیوەی هەموو شتێکت پێدەدەم بەڵێنت پێدەدەم. What I would have done if everything had gone well, I don't know. دەرێ ئەدی ئەگەر بەهات بە هەموو شتەکان بەڕێک و پێچی بەڕێوەچوبان بەڕاستی ئەمن نەمدەزانیت چ بکەم.
ئەو کاتە. But my poor father بەڵام هەمان ئەو ڕۆژە died quite suddenly. باوکە قوربە سەرەکەم لە ناکاو بەهێمنی کۆچی دوایی کرد. That evening ها ئەو ئێوارەیە. All of the neighbors came to visit and there was a lot to arrange. هەموو جیرانەکان هاتبوونە سەردانمان و زۆر شتە بوو بۆەوەی ڕێچ بخەم. So I was too busy and upset ئەوەندە سەرقاڵ و مەشغوڵ دڵتەنگ بووم to think of the captain. ئیوەی نەبوو فکر لە کاپتن بکەمەوە. The following day عنی ڕۆژی دواتر the captain came downstairs هاتە خوارەوە دیسان ate a little and got himself some rum. هەندێکی خوارد و شەرابی بۆ خۆی تێکرد. On the night before we buried my father he was as drunk as ever. يعني لەو شەوەی کە پێشەوەی ئەمن باوکم بنیژین ئەو he was drunk as ever لە هەموو کاتێک زیاتر سەرخۆش بوو. He sat at the table with his sword لەسەر مێزێکدا دەنیشت his sword ready in front of him. شمشێرەکەشی لە دەستی بوو لە ئامادەباشیدا بوو. Singing his ugly old sea songs. دیسان گۆرانیە ناشرینە کۆنە دەریایەکانی خۆی دەگۆتەوە but he was still very weak and seemed to be getting worse not better. بەڵام هێشتا هەر زۆر لاواز بوو پێدەچوو بەرەو خراپە بچێ نەوەک باشتر. Several days later دوای چەند ڕۆژێک ئەلێر ئێستا کارکتەرشکە پەیدا دەبی لە ڕۆژە چکووە بزانین on a cold foggy afternoon دوای چەند ڕۆژێک لە ڕۆژێکی ساردی تەمومژاوی دوای نیوەڕۆیەک بوو I was standing at the door لە لای دەرگاکە وەستا بووم full of sad thoughts about my father. زۆر یادەوەری غەمبارم هەبوو دەربارەی باوکم. As I stood there کە لەوێ وەستا بووم I saw someone coming slowly along the road. بینیم کەسێک بە درێژای شەقامەکەوە دێت. The man ئەو وەسفی پیاوەکەیە the man was blind. پیاوەکە کوێرە بوو کۆر بوو he was walking along tapping a stick in front of him. دەڕۆیشت بەهۆی ستیکەکەوە یعنی گۆپاڵە چ پێ بوو دارە چ پێ بوو لە پێشەخۆی تەپەتەپی پێدەکرد. He wore a cloth over his eyes. پەڕۆیەکی بە چاوی دابوو هەروەها nose and bent over. چاو و کەپووی داپۆشی بوو پەڕۆیەکە و هەروەها قەمبوریش بوو bent over بوو bent over یعنی قەمبور بوو. I had never in my life seen such a terrible looking man. لە حیاتی خۆم لە ژیانم پیاوی لەو شێوەیە ترسناک و سامناکم نەدیت بوو. He stopped a little way from the inn هەندێک دوور لە مەیخانەکە وەستاو and he said in a loud voice بە دەنگێکی بەرزەوە وتی Will any good man tell a poor blind man where he is? هیچ پیاوەکی باش لێرە نییە بۆ پیاوە کۆرە بڕێکە لە چێندەرا. دەرێمش پێم گوت You are at the Admiral Benbow. تۆ ئێستا لە Admiral Benboy. I replied. Give me your hand, young friend. دەی دەدەستم پێ بدە پیاوی گەنج. And lead me in. بم بە ژوورەوە, he said. I held out my hand and the horrible man held it hard. کە دەستم بۆ درێژ کرد, پیاوە سامناکەکە زۆر بە توندی دەستی گرتم. He pulled me up close to him. بۆ لای خۆی بە توندی ڕایکێشام and said, وتی, Now boy, take me to the captain. دەی ئێستا بم بە بۆ لای کاپتنەکە. Sir, I said I can't. پێم وت گەورم ناتانم. The captain is not what he used to be. Captain وچی پێشتر نەمایە. He sits with his sword ready. بەخۆ بە شمشێرەوە لە ئامادەباشیدایە ینی بەخۆ بە شمشێرەوە دانیشتێ لەسەر مێزەکەی. Take me in or I will break your arm. بم بە ژۆرێ ئەگەنا قۆڵت دەشچێنم. He said and pulled my arm roughly. بەڵێ ئەو قسەی کرد و قۆڵیشی زۆر بەڕقی ڕاکێشام. It was the hardest, coldest voice I had ever heard. ناخۆشترین و ساردترین دەنگ بوو کە تەزووی بە قەلبمدا هێنا کە لە ژیانم بیستی بێتم. I was so frightened ئەوەندە ترسا بووم that I led him into the room where the captain was sitting. بردم بۆ ئەو ژوورەی کە کاپتن لێی دانیشت بوو. کەواتە جیم دەیبات بۆ لای کاپتن بیڵ. The poor captain lifted his head. کاپتنە قوربەسەرەکەی ئێمەش سەری برند کرد. And it was easy to see that he was very frightened. زۆر بە ئاسانی پێوە دیار بوو کە ئەویش زۆر ترسا بوو. Now Bill, sit where you are. ئێستا بیڵ لە ژێنی خۆ دانیشە. said the man. پیاوەکە وای وت. Hold out your left hand. دەستی چەپت درێژکە. Boy, take his left hand and bring it near my right hand.
وتی دەستی چەپی ئەو بێنە لای دەستە ڕاستی من. We both did what we were told. ئێمە هەرچی پێمان وترا جێبەجێمان کرد. And I saw him put something into the captain's hand. شتێکی خستە ناو دەستی کاپتن which quickly closed on it. کە بە خێراییش دەستی لەسەر داخست. The blind man suddenly went out of the door. پیاوە کۆرەکە لە ناکاو لە دەرگاکە چوە دەرەوە. I stood without moving and heard his stick go tap-tapping down the street. لەجێ خۆم وەستام و نەدە جوولام بەڵام جێم لێ بوو ستیکەکەی تەپەتەپی دەهات لە دەرەوە لە ناو شەقامەکە. The captain looked down into his hand. کاپتنیش سەیری ناو دەستی خۆی کرد. 10 o'clock he cried. هاواری کرد گوتی سعات 10. I've got 6 hours. تەنها 6 سعاتم ماوە. کەواتە دیارە سعات چاری دوای نیوەڕۆ بووە کاتێک کە بلاک سپۆتەکەی پێدەدا چونکە لەسەری نووسرایە سعات 10 ئەویش دەڵێ 6 سعاتم مایە. He said and tried to stand up. ئەو قسەی کرد و ویستی هەڵسێتەوە. But he suddenly put his hand to his neck. بەڵام لە ناکاو دەستی خۆی خستە سەر ملی. And then with a strange sound بە دەنگێکی سامناک fell face بەدم چاویدا بەر بۆ سەر عەردەکە onto the floor. I shouted to my mother. بانجی دایکم کرد. But it was too late. بەڵام کاتەکە زۆر درەنگ بوو تازە. The captain was dead. کاپتنەکە مرد و لە کۆڵمان بیەوە. ئەوەش کۆتایی ئیپسۆدی یەکەمە. کەواتە لێرەدا کە بلاک دۆک کە بیڵاینمان هات بلاک سپۆتەکەیدا کاپتن بیڵ کاتێککە بلاک سپۆتەکەی خیندەوە جەڵتەی دووەم لێی دەدا و دەمریتن لە چیرۆکەکەی کۆتایی پێدێتن. ئێرەش کۆتایی چیرۆکی ئیپسۆدی یەکەوە.